دەفەرمێ ڕوونکردنەوەیەکمان دەوێت لە بابەتی ئیمساککردن لە هەندێ مزگەوتەکان دەکرێ پێش نوێژی بەیانی. ئەو لەفظەی کە داوترێ لە هەندێ بڵندگۆی مزگەوتەکان الامساک الامساک یا ئومەتە محەممەد الامساک، ئەو لەفظە یان ئەو شێوازە دەربڕینە بیدعەیە و دروست نییە، هیچ بەڵگە ناتە لەسەری. بۆ؟ بە بەڵگەی چی؟ خوای تەعالا فەرمێ فکلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. فکلوا واشربوا، بخۆن و بخۆنەوە هەتاکو تەواو بۆتان دەرەکەوێ کە داخلی فەجری صادق بووە. ئەی کوا پێغەم خوای تەعالا نەیفەرموو دەی مادەم وایە 5 دەقە 10 دەقە پێش بانگ دەست هەڵگرن لە خواردن و خواردنەوە؟ نا، ئەڵێ فکلوا واشربوا، بخۆن و بخۆنەوە، بەردەوام بخۆن، حەڵاڵە، مباحە بۆتان. بۆیە ئەوەی کاوترێ ئەلیمساک ئەلیمساک بیدعەیە، حەدیث نییە لەسەری. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لە فەرموودەیەکە فکلوا واشربوا حتاکو کێ بانگەدا؟ عەبدوڵای کوڕی ئومی مەکتوم. نەیوت دەی وەڵا بێ 10 دەقە چارێکی پێش بانگ دەست بەردەن لە خواردن. بۆ هیچ بەڵگە نییە لەسەری. ئەو حاڵەتە خەڵک ئیلزام کەین بە ئیمساک، ئەوە بیدعەیەکمان کردووە، چونکە بۆ مخالفەی ئایەتە و مخالفەی حەدیثی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. والله اعلم.